وەڵی قالە چەند بێ بازاڕیە. کورە وەڵڵاهی نە سەری دیارە نەبووی کاکە. دوو برادەر وەک جاران نەماوە کاکە بڵێ دوو برادەرن، دوو دۆست پێکەوە، دوو خزم پێکەوە. کورە کەس لەگەر کەس تەبا نییە ئێستا، کەس وەکی جاران نییە ئێستا، کەس هەمووی دانووی پێک ڕاناکوێ. تازە وەک جاران نەماوە نا. ئەوما تێک بەردان کاک چیە بوو؟ کورە نەگەمە کاکە لە خەڵکەکە خراپ بوو. وەڵا ڕۆحم نەمایە، نازانم چ نەمایە. تفکر چی بکە بزانم چیە مایە پێ چی بەردی. جەمەدانەکە چاکە جارێ. ئەو لۆ بۆ؟ لۆ بێ ئیشێ. وەرە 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 وەرە. مامزە جی. کورە تەماشا ئەو تێر و حیبەی. زامدار و ئەوەی چییە؟ ئەوە خەسرۆیە وەڵا. خەسرۆیە. وەڵا. چاکم لە بۆی. ئەی چای بکە. بڕۆ وادانیشن وڵات. ژی خۆ لە بۆ هەڵخە و وردە وردە تیشیان بەردە. داستە بێ. زانە بزانە کو سەیران پێک نییە. خێرا خێرا دەستە خۆ دەڕۆ کاکە دەدەستی. دێ. دەبڕۆ دێ. وردە وردە بڕۆ. ئێ زامدارەکە ئیش و کارێ کوی؟ وەڵا خەسەکە ئیش هەیە و نییە و ئەگە هەبی ئەچمە ئیشێ و ئەگە نەشبی لە مارێ ئەبم. ئێ خوا ڕزقت بە ئیشاڵڵا. کورە ئامان تو بیلا، ئامان تو بیلا. ئامان تو بیلا. خەسرەو قسەکت پێ برێم؟ بەرێ. ئەمەیان حیسابێ برادەرایەتی لۆ تو ناکەم. ئەمەیان ئەتوم گەلە خۆشەوێ. مەمنونم. وەڵی جێ لە من ڕابگرە. بەرێ. ئەو هەندی سیقەم بە تۆ قسەی لەکنە تۆکەم. وەڵی سیقەم بە برای خۆ نییە. ئێ وەڵا مەمنونم بەخوای ئەمنیش برام نییە ئەتوم بە برایە گەورەی خۆم وەڵی ئەمن ئەتوم لەجێ هەموو خزمەکان دانێ. وەڵی سیقەم بە خزم و کەسێ خۆش وایە وایە. هەندم خۆشەوێ. مەمنونم ئەرێ مەمنونم. وەڵاهی. سوپاس دەکەم ئەتوش هەر هەر وای لای من. ئەرێ هەر ئەوجا کاکە زامو. ها گیان. بەخۆت دەبینی جەوەکەی قیچە گەرمی کردیە و ئەوجا ئێستا بچینە مارێ ما نانەکەی دەخۆین و من نارم فەرقی پێ ناکەم وەڵا چمە مارێ. ناوەڵای وەرە مارێمە دوای دەوری عەسرێ دەچینە لای ڕەزێ و کورە ئەتوو پیاسە چی خۆش وەڵا دەکەی. فەرقی پێ ناکەم ئەتوو وەرە مارێ. مەمنونم مەمنونم. چاوت زۆر ماچەکەم سوپاس. ڕێز و احترام. یەعنی نهاتی. نا وەڵا فەرقی نییە. عەزیزی، چاوت عەزیزی. هەر ماچەکەم. شتەکت پێویست بوو لە خزمەت داوە. ئەزانم بەخوای عەزیزی، ئەتوو برای. عەزیزی. چاوت چاو. ماچەکەم ڕێزی. وەش. چ بوو؟ وەرە گوێم تێ. ها. چوو هەستی خۆم لێیان ڕاگرت. دەستەکانت خۆش ئافەرم. بازار کو گەرمە کو گەرمە ئەو برای خۆی بەوی نادا، ئەو خزمی خۆی بەوی نادا، ئەو داوەتی وی دەکا، بازار گەرمە. ئەی هەشت بەسەری قالە و لەکەی ئاگا لەو بەزم ڕزبەی ئەتوو. وەڵا وەڵا کاکە نییە هەر یەکتر بە دنیا نادا. ئەوە ئەو دووە. ئەوە ئەو دووە. کاک. دەم ڕووتانە. خۆ هەڵکێشە و خۆ هەڵکە. ئافەرم ئافەرم قوربانی چاوت. ئیش بۆ ئیش بۆ. ئەتوو بڕۆکە زامداری. ئێ. ئەم مرسمەکە خەسرۆی. ئۆکەی. دەبی ویان لێکەم ویان لێکەن لە ناو خینەی هەڵیان گۆزێنم ویان لێکەم بە حاتی طول عمری خۆیان سەلام لێکردن. دەبڕۆ. زامدار لێ دانە. با خەسرۆش لێ دادەنیش. بڕۆ. دەی مال بەخۆ. خەسرۆکە بەڕۆ. باشە حاج خالد. چاو شا. مەمنونم سوپاس. ئەوە پاش. ئەوە لە مۆزوع چی هات؟ مۆزوع برێ لە خزمەتدا. خەسرو ئەمن لە بۆی هاتیمە ئەمن ئەتوو وەچی کوڕەکی خۆم خۆش دەوێ، وەچی برازایەکی، وەچی خارۆزایەکی، وەرە وەچی هێتت. بە کورت مختصری ئەم لە بۆی هاتیمە کاکە مەرحەبای زامداری مەکە. زامدار توخوا بەشەرە مەرحەبای دەکەی. ئەوە بەشەرم نەما، ئەوە ئەتوو نەفەر نەما بچی لەگەری ڕەفیقایەتی بکەی زامدار نەبی. ها حاج خالە با پێت برێم ئەمن ئەتوم بە زەلامەکی چاک دادەنا بەس نەمزانی ئەو های لۆ دێ ئێمە تێک بەردەدەی. زامۆکە برایە منە زامداری بە هەموو دنیایە نادەم هەزار خزمی مەسلحەتی بە قوربان بیتن. ئەو زامداری دەبینی لەگەر من جیرفانی یەک جیرفانە بە قورعان ئەها ئەوە پێت برێم جارەشکە نەی بە خراپە باسیوی لەکم من بکەین ها ئەمن لێت قبور ناکەم زامداری بە هەموو دنیایە نادەم ئەوجە تەواو. بەخوای ئەوەیە دەرێت چاکە سەر بەخۆ سەری ساحێبی دەخوا هەتا سەری منی نەخواردێ با لێ خوڕم لەگەڵ حاجی شەنگەی بەس حاجی شەنگە دەردی من تیمار دەکا. کورە بڕۆ کورە چاکەی ئامانەویش بڕۆ نێوە ئەوە لە ما بێت و عاجی عەجیماری خوات کردی ئەوە بێ تو قسەی خێرێ بکەی دێری تێکمان بەردەدەی. کورە بابت کورێ بە منەرێ کورە های کورە ئەرێ وەڵا. کورە بابرا. زامۆکە. مام شەنگە بەخێر بێ، سلام هەستمەوە؟ عەلەیکم. دانیشە دانیشە چار دەچێ دانیش. کوی؟ ئەتوو کوی؟ ئەحواڵەکەت. چاوی لە ڕەحمی خوایە. یا ڕەبی هەر باش بی. سەلامەت بی یا ڕەبی مام شەنگە. سەلامەت بی. کاک زامدا لە بووی شەشی خێریاتیمە. خێر؟ ئاه. کابرێ؟ ئەوە دەرێ ئەو سەگە هەتیمە چییە؟ خەسرۆیە مەسرۆیە چێیە؟ چێ؟ خەسرۆ خەسرۆ. خەسرۆی برادەرم؟ ئەو برادەرەوە؟ کورە سەر لە قوڕە ڕادەکا کورە لە بۆ توومە من. هەها نەرێ خەسرۆی خۆڕی ها جێ بدە من مام شەنگە ئەتوو لە من گەورەتری. ئێ. وەلا لە من گەورەتر نەبای نییە لێرە تەبن دەست و پێی خۆم ئەنای تەناو ئەو قوڕاوەی نییە وەرمەدای نییە ئەم سوڕا تەناو قوڕاوێم ئەنای. ئەو ئەتوو. ئا ئەمن ئەدی خۆ توش نا. گەرە زەریفی. کورە مام شەنگە ئەبێم لە من گەورەتری ها قساش نەکەی هەستە لێرەت نەمینێ. بەخوای بام ئەو مالۆ سەلەم بە تاقەترە. ها هەستە. بە گەنجی سدری بیبەریە خواری بەخوای بڕۆم بام. هەستە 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 هەستە. وەڵای ئەمە لە بۆ تومە کەیفی خۆ. نا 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 لۆم دەبێ یالا تەماشای. مالۆ. هوتو سەر و کەلی خۆ دەدیتە سەر و تەمەنی خۆ دەدیتە سەر و تەمەنی جەمەدانی. وەخ نازانم لێک نابن. ئاخ. وەرە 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 چێ وەرە چێ وەرە کاکە وەرە. ڕەشاگە وەتووی. وەرە ئەونە مامن کوی. سلام علیکم باش وەڵای چ باش نیم. لۆ دیسان لۆ. وەڵای لەکن زامداری بووم هاتمەوە. ئەوژەکە خەسرۆی مە چت کرد؟ ئەرێ خەسرۆ چی بوو؟ وەرە خەسرۆ دەیگووە ئەوەی ئەمن و ئەوەی لێکا جیرفامان یەکە و نازانم 33 دوودانی دەردێنم و ئەوها کورە. کورە زامداریش لەوی خراپتر بوو. ئەویش چ بوو؟ کورە لەکنوی هاتمەوە. ئێ چی گوو علاج؟ هەردم هینا برد و هینا برد و هینا برد و گوتم کاکە و برا کەرچی برادەرایەتی نیە بەخۆی سەر لە قوڕێ ڕادەکا. ئێ. هیچ دەمیان گەرمە. وەڵا کاکە ئەتو لەبیرتە عەزیز و کەریم و کولێت. بەسەر بەخینەی سەرێک تینی بوومە. ئەدی عەبدوڕەحمان و عەبدوڕەحیم. لە دوو ڕێکتیان بەهزە جوونەکەی. باشە کاکە ئەلازە شکەم هەیە. چیە؟ ئەم دەسمەکە زانداری ئەتو بڕۆکە خەسوو. ئەها بکەین. ئێ چ بکەین؟ یا. یا. دەبی لێوێ بن. خەسۆ زۆر بێتامت کردی ها کاکە وازە و زامدارێ بینە بەخوای سەر لە قوڕە ڕادەکە ها ئەزە کەیف خۆتە کوڕم برادەری خراپت نەریت ئەمە عومرەکمان بیرتە سەر قالەی بەخوای من قالە فەوتاینە. واز لە خەسرۆ دێنی واز بینە ئەگەر نا بۆ خوای بە گۆپاڵان دەکەومە سەرت هەموو قەڵبت دەشێنم جی فرقدانت دەردەینم. وازی لێ بینە لە بۆ توماز کەیفی خۆتە. کورە برام حاجی ناین موتاو حاجی ئەتوو لەگە قالەی دەتانەوێ ئەمە تێک بەردەن کاکە واز مالی بینن چاوەکەم زامۆکە برایە منە. مام قالە ئەتوو پە گۆپارە لەم نەدەی؟ نا ئەتوو لە من دەدەی ئەکێ لە توو دا؟ ئەها جێ بدە من گۆپارت لێ وەرگرم هەندت پە گۆپارە تەشکوردی ئەکوتم هەندت پە گۆپارە تەشکوردی ئەکوتم هەتا لێرە ڕاتێخم. ئەوە ئەتوو ئەوە ئەتوو بێ پیاو لاس کورت و مش کورتی من بکوتی. کو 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 شەنگەم وەڕێ کرد ئەو هەش ئەتوو وەڕێ کەم ئەجا بڕۆ پەکر. کورە کورە بە قسەی خۆت نیە کورە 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 شەنگەلی من کورە کورە واز دەنی واز بینە کورە کورە خۆ لە منی دە ئەی هەوارە کورە خۆ لە منی دە کورە خۆ لە منی دە ئەمە چ لەوەیە بکەمێ هە لە کورت بی تۆ لە کورت. ئەهلا کوی. کوی چت کرد؟ شەڕ و کرد تو دینت ئاه براتم وەڵا من چاکم داکوتی ئاه ئەیە تو چت کرد؟ شەڕم کرد چوون ئێ وەڵا کاکە لەم داماری ئای دەست خۆش سەریان داهاتە خوارد ئاه لێ دەکەم کوی باش نیمە کورە لۆ باش لۆ تووڕەی باش نیمە و تا وازم لێ بینە. کورە چ بووە چ کا قسەم لۆ بکە؟ دەزانین چە زۆر عەیبە لۆ تو ئەمن ئەتوم بە برایە خۆم دانا. ئێ. لۆ دەچی لەکن عاجی خالە و عاجی شەنگەی بە خراپ باسی من دەکەی و زەمی من دەکەی عەیب ناکەی؟ چێ بەحسێ تو کردی ئەدی لۆ ئەتوو. ئەدی لۆ خۆ نارێ. ئەمن. ئەتوش لەکن قالە و شەنگەی قسەت کردی بەحسێم لت ئەم کردی. باسی توم کردیە کورە منە تا دونێ دەمگوت ژیرفانمان یەک ژیرفان ئێستا ئەم کو دەچم باسی تو دەکەم. برا ئەتوو لەو لای پەم ندارە گو لەو لای قسەتە کرد. ئەوە وا دەڕۆم پێشت برێم ئاخر جارە باسیم دەستە کەی خۆ منە باشم خوارە ها. باشم ئەگەر نەکەی. وەڵا شەقێکت تەبجێ. ئەتوو ئەو جارە چ بکەین؟ ئەو جارە سڕی نەفەرشکێ زانین چییە ئەو جارە یەک دەگری خوا گەورەیە. با بڕۆین تاقیمان بکەین. یەڵە بڕۆین.